ئێوارەی ئەمڕۆ کە ڕێککەوتی هەشتی سی ساڵی 2023 هێزێک لەگە ڕکی کێ لە سپی لە سنووری پارێزگای سلێمانی هەڵدەکوتنە سەر سێباخ کێکێکیان لە باخەکان هیلا هوڕشێخ جەنگیە و لە باخەکەدا ژمارەیەک چەکدار دەستگیر دەکەن و دەست بەسەر ژمارەیەک پارچە چەکدا دەگرن و هێزەکە لە ناو باخەکەدا جێگیر دەبن زانیاریەکان باز لەوە دەکەن کە دوو باخەکەی تر هی پۆڵادی شێخ جەنگی و کەسێکی نزیک لە لاهور شێخ جەنگیە و لەو دوو باخەدا دەست بەسەر ژمارەیەک پارچە چەکدا گیراوە سەرچاوەیەکی ئەمنی ڕایگەیاند ئەو هێزە بە مەبەستی دەستگرتن بە سەرچەکی بێمۆڵەت و چەکداری ڕاهێنرا و هەڵمەتەکەیان ئەنجامداوە و زانیاریان هەبووە کە کەسانێکی چەکدار و ڕاهێنرا و لە باخەکەدا مۆڵ دراون و لە کاتی هەڵمەتەکەشدا ئەوە دەرکەوتووە کە تەواوی زانیاریەکانیان دروست بووە و دەستیان بەسەر ژمارەیەک چەک و تەقەمەنی داگرتووە و چەند کەسێکیان دەستگیر کردووە و ژمارەیەکیشیان هەڵاتوون پێشوەختە لە بەرامبەر دانوسینگەی لاهور شێخ جەنگی ڕوونکردنەوەیەکی بڵاو کردەوە کە ئەمە دەقی ڕوونکردنەوەکەیە لە ڕوونکردنەوەکەدا هاتووە و نووسراوە وەک ئاشکرایە لە دوای ڕووداوەکانی هەشتی تەمووزەوە بەڕێز لاهور شێخ جەنگی بۆ چارەسەرکردنی کێشە ناوخۆییەکانی حیزبەکەی پەنای بردۆتە بەر یاسا و هەموو هەوڵێکیشی بۆ ئاڕاستەیە بووە بەڵام دوای ڕاگەیاندنی بڕیاری دادگا و گەڕانەوەی مافەکانی وەک هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان گروپ و تاقمێکی لە یاسا دەرچوو کە دەستیان سوورە بە شەهیدکردنی چەند هەڤاڵێکمان هەوڵی ئاژاوە گێڕی دەدەن هەر بۆیە ئێوارەی ئەمڕۆ ئەم گروپە لە یاسا دەرچووە لە ڕێگەی هێزێکی چەکدارەوە بەبێ فەرمانی دادوەر و بێ هیچ بیانوێک هەڵیان کوتاوەتە سەرباخی بەڕێز لاهور شێخ جەنگی لە گوندی کێلەسپی لە شاری سلێمانی لە کاتێکدا ئەو باخە دوو ساڵە بەکار نەهاتووە و هیچ هێزێکیشی لێ نییە تەنیا چەند کەسێک کە خەڵکی ئەو ناوچێن وەک کارگوزار و باخەوان کاریان کردووە لە ڕوونکردنەوەکەی نووسینگەی لاهور شێخ جەنگیدا هاتووە و نووسراوە لەگەڵ ئەوەی سەلامەتی ژیانی ئەو کەسانەی لە باخەکەدا کاریان کردووە دەخەینە ئەستۆی باڤڵ تاڵەبانی و قوبا تاڵەبانی لە هەمان کاتدا هەموو ڕێکارێکی پێویست دەگرینە بەر دژی ئەو یاساش کێنیە سەرۆکایەتی هەرێم و حکوومەتی هەرێمی کوردستان و دەسەڵاتی دادوەری و لایەنە پەیوەندیدارەکان و کونسوڵخانەی وڵاتان و دیپلۆماتکاران و نەتەوە یەکگرتوەکان لەم کارەمە ترسیدارە ئاگادار دەکەینەوە کە لەسەر دەستی ئەو تاقمە لە سنووری پارێزگای سلێمانی دەستی پێکردووە و ئاسایش و ئارامی هاوڵاتیان و کار و پیشەی کاسبکاران و جووڵەی بازرگانەکان خراوەتە مەترسیەوە لە ڕوونکردنەوەکەدا هاتووە و نووسراوە دوو پاتی دەکەینەوە کە ئەو تاقمە لە یاسا دەرچووە باجی ئەو کارە نابەجێ و ناپەسەندانەیان دەدەن و پیلانەکانیشیان لە زووترین کاتدا پوچەڵ دەکرێتەوە هەموو یەکێتیەکان و کەسوکاری سەربەزی شەهیدان و کۆمەڵانی خەڵکی کوردستانیش دڵنیا دەکەینەوە کاو کارانە بەڕێز لاهور شێخ جەنگی سوورتر دەکات لە هەوڵەکانی بۆ ڕاستکردنەوەی ئەو بارەلارەی کە ئەو تاقمە لە یاسا دەرچووە بەسەر یەکێتی و دەڤەری سلێمانیدا سەپاندوویانە